سڵاوتان لێبێ ئازیزان هیوادارم زۆر زۆر باش بن لە ڤیدیۆیەکی نوێ یوتوب گەڕامەوە لاتان ئەم جارە باسی ئەڵلقەی حوتەمی وەرزی سێمی زنجیرەی House of the Dragon ەکەین واتە ئەڵلقەی پێش ئاخیر و تەنها یەک ئەڵلقەمان ماوە بۆی وەرزی سێم کۆتایی بێت ئەنجا بەڕای من ئەم ئەڵلقەیە ئەڵلقەیەکی زۆر باش بوو و زۆر بەهێزتر بوو لە چەند ئەڵلقەکەی پێشتر فەرمونون با باسکردنی ئەڵلقەی پێش کۆتایی دەست پێ بکات. جا پێش ئەوەی کە باسی دیمەنەکان بکەین ئەمە باسی ئەوە بکەم کە باڵانسی چیرۆکەکە وەکو باسمان کرد زیاتر وا دەرێخست کە تیمی ڕەش تیمەکەی ڕنێرە چاکەکار بن superhero بن وەکو ڕزگارکەر پیشانیانیان و وەکو کەسێک ڕنێرا و تیمەکەیان پیشانەیە کە غەدریان لێکرابێ ئیتر ئەمەش وای لە سەوزەکانە کرد وەکو خراپەکار دەرکەون و جوڵەکانی ئەیان کرد غەڵەت بوو بۆیە توانین بڵین بینەر و فانی تیمی ڕەشەکان و ڕنێرا زۆر زۆر زیاترە کە ئەمەش خەڵکی نیگەران کردبوو لەبەری وەکو وتمان لە کتێبەکە چیرۆکەکە باڵانسێکی تایە بۆی کە خۆ لایەنێکیان هەڵبژێری کە لەگەڵ کامیانای و حەقەکە بەدڵی خۆ هەڵیبژێری کە بڵێ کامیان حەقن بەڵام ئێستا ئەم شتێکە کە تیمی black وەکو superhero دەرخرا وەکو باشە دەرەخران خەریکە عکسە بێتەوە و خەریکە واو لێیەکەن کە لەسەر سەوزەکان بکەیتەوە ها یاری بە چیرۆکەکە ئەکەن یعنی ئێستا تیمی green جەماعەتی تیم green زۆریان پێخۆشە فانەکانی تیم green زۆریان پێخۆشە و بەڕاستی لەم episode ەیە ئەیگۆن زۆر زۆر شاز بوو بە کورتیەکەی نووسەرەکان وردە وردەیانەوێ ڕنێرامان لەبەر چاو بخەن ئەیانەوێ شتەکە عکسکەنەوە ئەیانەوێ لە جیاتی دڵمان بۆ جەماعەتی ڕەش لێبا ئەیانەوێ زیاتر بەلای تیم green ا بڕۆین من کۆنیش پێم وتن بەدەستی نووسەرە بەدڵی خۆی ئەیهێنێ و ئەیبا ئەوە تا ئێستا شتەکەی عکس کردوەتەوە حەزەکەی support ی ئەیگۆنکەی یەکەم دیمەن کە هەمانە ڕنێرا چۆ بۆ لای هێڵینا لەو کاتە هێڵێنا خەوە بینێ بەڵام بەهۆی ڕنێراوە خەبەریە بێتەوە ڕنێرا زۆر بە جوانی و بەڕێزەوە بە ئاقلی قسەی لەگەڵەکە بۆ ئەوەی کە شتی لێ دەربێنێ و دەرکە و ئیشی پێ ئەڵە پێم وابێت تۆ dreamer ی ئەوێ بزانێت کە ئایا داهاتووە بینێ و ئەگەر داهاتووە بینێ دەیمن چی لێ بەسەریە تەختی پاشایەتی ڕنێرا چی لێیە و شەڕەکەی تەمبڵتن کە ئێستا ئۆرمن هایتاوەر ئەوەی داگیر کردووە چی لێ بەسەریەت ئایا ڕنێرا براوا بێ یاخود هایتاوەرەکان ئەم پرسیارانەی لەکا و لێشی تووڕا بێ ئەسڵان هێڵێنای داما و نەی بینیوە جارێ vision و خەونی ئەو شتانی کە لە داهاتووە ڕۆە ئایا ڕنێرا سەرەکەوە یاخود نا بەڵام ڕنێرا لی تووڕا بێ ئەڵێ پێم بڵێ ئەڵێ دیارە بینیوتە و پێم ناڵی بەڵام ئەم شتەش زۆر زۆر هێڵینای ئیزعاجەکە و هێڵینا کارەکتەرێکی تۆزێک گوناحە بەڵام لە ئاخیرا یان لە ناوەڕاستا بوو خەونێکە بینێ کە خەونێکی زۆر شازە لە ناوەڕاستی ڤیدۆکە باسەکەین با بگەینە ئەوێ. جا ئیتر شتێکی جیهانی Game of Thrones بێ دیمەنی ئیزعاج و نەشیاو نابێ کە ئەسڵەن پێم خۆش نییە دیمەنەکەی ڕنێرا لەگەڵ و دیمەنەی ئەیمنت هەیەتی لە دوای مێک ئێستا باسیەکەم ئەسڵەن پێم خۆش نییە باسی بکەم بەڵام ئەوەتا هەم ئەیمنت بیر لە شتێک ئەگاتەوە کە هەر حەز ناکەین بیبینین هەم ڕنێراش خەریکی شتێکە کە حەز ناکەین بیبینین یعنی نازان بووە لە تیم black و تیمی green ەکەن کۆمەڵە شتی تایە کە بەڕاستی سەیرە ئەوەی ئەیمن تۆزێ و لەقتەیە پەڕێن خۆتان نەزانم کاماڵێم بەڵام دوایی وەکوی بینین شتەکە بە غەڵەت تێگەیشتوە خەیاڵی خۆیەتی و گەمژەیە دوای ئەوە چییە بینین بەڕاستی ئالسنت چۆتە قەڵاکە و ئەی من دەیبینێ ئەنجا دیمەنێکمان هەیە کە ڕۆدی دەڕوێن کە سەرکردەی جەیشەکەی ستارکە بەرەو تەمبڵتن بەڕێکەوتووە و دارێکی بەرزی پێیە سەری سەر کرستن کۆڵی پێوە کردووە وەکو بینیمان گۆی هایتاوەر هاتەوە بۆ لای ئۆرمن پێیوت کە جەیشێکی بەو شێوەیە بەڕێوەیە و زۆر لێمان نزیکن کە بگەن پێمان شەڕێکی زۆر گەورە ڕوویە وە گوین ڕۆحی چووە بەڵام ئۆرمن دەڵێ شتێکم لایە کە وا لە ڕنێراکە بکەوێتە سەر ژنۆکانی شتەکە چییە؟ لۆرد کۆلرز ڤەلاریانی گرتووە و لە کۆتایە کە چوینە سەرەوە دیمەنەش ئەوەش باسەکەین بەڵام ئەوە نەبزانن تەڵی و ستارک جەیشەکان بەڕەو تەمبڵتن بەڕێکەوتون و بۆی کە شەڕکەن و ئۆرمندوان بە شەق دەرکەن لە تەمبڵتن ئەنجا دوایەوە لەیدی جین ئارن بینین لەگەڵ دەیمنا دەیمن چوە بۆ لای لەیدی جین ئارن هەڕەشەیەوەی لەکە ئەڵێ تر کاتیەوەیە بە ڕنێرا بڵێم کە سوارچاکەکەی Sheepstealer ڕینایە و Sheepstealer و ڕێنا ئەم ناوە ئەم شوێنەیەمانی زەعاج کردووە کە ئەمەش کەشف بێ دەیمن قوڕەکرێ بەسەر یا وەکو بینیمان درۆی لەگەڵ ڕنێرایە کردەوە لە خۆی کە لە سەرێکی بۆ بردبوو وتی ئەو dragon سوارەکەی Sheepstealer ە تر دەیمن لێ پارێتەوە لە پێی مەڵێ و یەک ڕۆژم بەرێ خۆمم کێشەیە حلەکەم وەکو بینیمان دوای چی ڕوئا و بەڕاستی دیمەنێکی زۆر زۆر نایا بوو تا وەسفیکەی کەمە بە تەنیا و دیمەنە دە لە دەیە کە چوینەوێ پێتانەڵم کە شەڕی چوار dragon بوو دیمەنێکمان هەیە لە نێوان ئالیسنت و ئەیمند لە هارن هۆڵ کە باسەوەی بۆکە ئەڵێ سێر ئەیدریۆنم لەگەڵە یارمەتی یاوم بۆی کە ڕابکەم لە قەڵاکەی ڕنێرا و بۆی کە بتوانم بگەمە لای تۆ ئەو پارێزگاری لێکردووم. وەکۆی بینین ئەیمن کە ئەچێ بۆ لایەن یەکسەر سێر ئەیدریۆن ئەکوژێ و چەقۆیەکی پیاکە و ئالسن لەو کاتەیە بە ئەیمن دەڵێەوە بۆ کوشت ئەیمن بە دایکیڵێ بۆیە کوشتم لەبەروی کە هەنێ نهێنی هەیە لەم شوێنە سیقەم بە هیچ بێگانەیەک نییە کەەوە نهێنیانە بزانێت و ئاشکرا بێت جایتر هەر بۆیە سێر ئەیدریۆنی کوشت کە ڕاستە ئالسنتیش درۆی کرد سەربازێک نییە کە یارمەتی ئەوانیا بێەوە یەکێک بوو لە سەربازە دڵسۆزەکانی ڕنێرا تر ئەیمن کوشتی و دوای ئەوە چیە بینین شەڕی بوک و خەسوو. ئۆرمن هایتاوەر خوانێکی ڕێکخستووە کە خۆی دانیشتووە، دەیرن دانیشتووە و جیاواز لەوە لۆرد کۆلسیش دانیشتووە چونکە وەکو بینیمان لە ئاخری episode ی پێشوە پێشەوەی کە کۆلس بگەڕێتەوە کینگز لاندین جەماعەتەکەی ئۆرمن گرتیان ئێستا بەیەکەوە دانیشتوون پلانەکەی ئۆرمن بەڕاستی پلانێکی ئەتوان بڵێم سەقەتە بۆچی پلانەکەی بەو شێوەیە ئەڵێ لۆرد کۆلس تۆم گرتووە بزانم شاژن ڕێرە لە پێناو تۆیە کە هاندی ئەوی کە دەستەڕاستی ئەوی تەختی پاشایەتی دانێ ناوەڵا بڕوا ناکەم شتیوە ئەسڵەن لەم دقەیە بینی ڕنێرا و لۆرد کۆلس تێک چووە و بڕوا ناکەم هیچ پاشا و شاژنێ شتێکی لەو شێوەیەکە لەبەر وەزیرێکی لەبەر شتێکی تاجەکە دانێت کە ئەمە پلانێکی غەڵەتە ئەنجا لەو کاتەیە دەیرن قسەیەکی پیاکە کە قسەکەی زۆر ڕاستە ئەڵێم پلانی کە داوناوە چۆن یارمەتیمانەیە لەوەی کە ستارکەکان خەریکە یەنە تەمبڵتنەوە و وێرانمانەکەن ئیتر ئۆرمۆن ناوە بەنەوە سێریەکە یەکسەر لەوێ لۆرد کۆلس بۆی دەرەکەوێت کە ئۆرمن هەموو شتێ بەڕێوە با و دەیرن تەنها شێر دەستەیەکە ئەنجا دوایەوە دیمەنێکمان هەیە لە نێوان دەیرن و سێرگوینە دەیرن پلانەکە بۆ گوین باسەکە ئەڵێ ئەو پارچە زەخمەی گەوتی بەکاریێن وا لە ڕنێراکەم کەێتە سەرژنۆی ئەوەیە کە لۆرد کۆلس هێناوە دایناوەکو بارمتە گرتوێتی و وازانێ بەوە ڕنێرا ئاخا و هەردووکیان سەریان لەوە سوڕما و گاڵتەیان لە پلانەکەی ئەڵێ باشە ئەمە سوودی چییە لە کاتێکا ئێمە چواردەورمان گیراوە ینی ڕاستی شەکەن کاکە خەریکە تووشی شەڕە بنەوە کەی مەوزوع تا بە ڕنێراگا تا پێڵی خۆتان بن بەدەستەوە هەرچەندە سەر ناگرێ و شتە شەڕەکە یەخەتانەگرێ و باگەری زۆرە زۆربیان ئەمرن و سێر گوین باسی لەوە کرد وتی تۆ توانی بە dragon ەکە و تێساریان بڕۆیت و ئێرە بەجێ بێڵی ئیتر دەیرنیش وتی کە من چ پاشایەکم ئەگەر خێزانەکە و جەیشەکەی خۆم بەجێ بێڵم وتی بە خەیاڵیشمان نایە گەر ڕنێرا تاجەکەی هەر لەسەرا بێ بەس ئەوەیە ئەیانەوێ ئێستا ڕزگاریان بێت و نەجاتیان بێت لە ئۆرمن دووەم بەزمەی کە چواردەوری گرتوون. ئەنجاینە سەر ئەو دیمەنەی کە وەزیرەکانی ڕێنێرا کۆبوونەتەوە لەگەڵ خۆیان و سێر تۆرن ماندڵی زۆر زۆر تووڕەیە لەوەی کە ئەڵێ هەموو ئەو شتێک کە ڕوویاوە ئەو بێپارەی و بێ خواردنیە و ئەو شتێک کە لە بانقەکەی کینگزلاندی ناڕۆیە هەمووی خستۆتە سەر من و خەڵک لە من تووڕەیە ئەچن لەسەر درگاوشت و لەسەر دیواری ماڵەکەیان شتە نووسن پلانەکەش بەو شێوەیە بوو وتیان کەسێکی تازە بێنە بیکە بە Master of Coin دوای خەڵکەکە blame ی ئەوەکەن و ئەو بە خەتابارەزان بۆی کە ئێستا کە پارە نییە تر پلانەکە سەری گرتەوە بەڵام سێر تۆرن ماندڵی زۆر زۆر تووڕەیە و زۆر زۆری پێ ناخۆشە ئەم شتە. لەیدی میزاریا کاتێک ڕنێرا لە ژوورەکە ئەچێتە دەرەوە دوایە کەوێ و قسەیەکی زۆر زۆر بە دەیمن ئەڵێ ئەڵێ ئەو سەرەی کە بۆی هێناوی دڵنیای لەوەی کە dragon سوارەکەی sheep stealer بووە و نازانم چی ئەم شتانەوە ئەڵێ دەیمن فێڵی لێ کردوویت و ئاگاو لە خۆ بێت و زۆر قسەکە قسەکانیشی غەڵەت نین بەڵام من بێزار بووم لە ئەم لەیدی میزاریایە یعنی هیچ نییە و لە هیچ نازانێ بەس ڕنێرا لە خۆی کرۆ بە تارە و وەک وەی بینی خەریکە قەراری شتەکانی بۆیە زۆر زۆرم پێ ناخۆشە و وەزعەکەم لەبەر چاوەکەوێ بەم شێوەیە زۆر ناخۆشیان کرد خۆتان زان ئیشەکەی پێشتری چی بۆ ئێستا هێناوێنەتە چ پلەیەکەوە کە شایانی نییە. دوایەوە دیمەنێکمان هەیە کە ئالسنت و جادوگەرەکە ئەیمند پێکەوە لە هارنهۆڵ نان ئەخۆن، هەر لە ئێستاوە شەڕێکی نێوان بوک و خەسوو ڕۆیە و یەکیان بە دڵ نییە، لەو کاتەیە کە ئەڕۆنە دەرەوە ئەیمند و جادوگەرەکە، جادوگەرەکەی خۆشەویستی ئەیمند ئێستا بێ وا بڵێین جادوگەرەکەی خۆشەویستی ئەیمند ئەڵێ سیقەم بە دایکێ نییە کە هاتووە بۆ ئێرە کێشە و مەشاکیلی لەگەڵ خۆی هێناوە تر جادوگەرە و هەست بە شتێک ئەکا و قسەکەی تەواوە دایکی بەوە یارمەتی ڕێنێرایە و ئەیەوێ فێڵ لە ئەیمند کا و ئەیمند لە کونەکەی بێنێتە دەرەوە یاخود هیچ نەبێ بیکوژێ لەبەرەوەی کە لە کینگز لاندین وەکو بینیمان ڕێنێرا کێی لایە هێڵینا. جا ئیتر دیمەنێکیشمان هەیە کە ئالیسنت ئەچێ ئەو چەقۆی سێر ئەیدریۆن هەڵەگرێ لەبەرئەوەی کە ئەویش سیقەی بە خۆشەویستە جادووگەرەکەی ئەیمن نییە و سیقەشی بە ئەیمن خۆی هەر نییە ئەڵێ هەر باوەشم پێ بێ بۆیە ئەوە هەڵەگرێ و وەکو بینیمان جارێ هیچ نەبوو کێشە دروست بووە و جادووگەرەکە ئەڵێ دایکێ لە پلانەکانی منا نەبووە. ئەنجا وەکو بینیمان دیمەنێکمان هەیە کە ئەیگۆنی تیایە تایلن لانستەری تیایە لەگەڵ دوو سەربازی تایلن لانستەر و جیاواز لەوە کێمان هەیە لۆر لارس ئەم پێنج نەفەرە ئەیانەوێ ڕوکسڕێز بەجێ بێڵن و بڕۆن بۆ شوێنی کە بەڵام لەو کاتەیە ڕێگاکەیان لێ گیراوە خەڵکی ئەو لادیانی و ناوە هەمان ڕاکەن ئەڵێن چی بووە پێمان بڵێن ئەڵێ جەیشێکی زۆر زۆر گەورە بەرەو گوندەکەمان هاتووە و ماڵ بە ماڵەگەڕێن و ئیتر نازان بە دوای چیاگەڕێن بەس دوای ئەوشمان بۆ کەشف بێ سا پێتانەڵێم بەڵام ئەڵێن ئاڵاکەیان هیچ بینیوە چ سەر بە چ خێزانێک کرد بۆی بزان ئایا لەگەڵ جەماعەتی سەوزەکانن یاخود ڕەشەکان ئەڵێ ئاڵاکەیان سپیە و ماسیەکی سووری پێوەیە کە ئەمەش تایلان سەرێک سەر ئەڵێ ئەمە خێزانی موتنەکانن و ئەمانە سوێنیان خواردووە کە پارێزگاری لە ڕنێراکەن و خزمەتی ئەو بکەن. ئیتر تایلن لانستەر ئەڵێ وا باشترە بگەڕێینەوە بۆ قەڵاکەی ڕوکسڕێست لەبەرەوەی کە لەوێ قەڵاکە دیواری ئەستوری هەیە و شوێنێکی باشە بۆی کە توانین پارێزگاری و لەکەین پاشا ئەیگۆن و هیچ لێ بەسەر نەیە بەڵام کاتێک ئەڕۆنەوە بەرەو ڕوکسڕێستیش ئەو کەسانی لەوێیان ناسن بەرامبەریانە ئەڵێ شوێنەکەی ئێمەشیان داگیر کردووە و وردە وردە ئەوێش هەڵەوەشێنن و بە دوای کێ ئەگەڕێت تایلن لانستەر بۆچی لەبەرەوەی وەک هەموومانەزانین لە چەند episode ی پێشوە باس کرا و باسم کرۆ لە ڤیدۆکانما تایلن لانستەر پێشتر Master of Coin ی کینگزلاندین بوو و هەموو پارە و ئاڵتون و ئەو شتانەی کە کینگزلاندین خاوەنیەتی ئێستا لای لانستەرەکانە و ئەم تایلندە شاردویەتیەوە بۆیە ڕنێرایە بیدۆزێتەوە بزانێ پارە و شتەکان لەکوێیە. ئەنجا ئیتر دوای ئەوەی کەم بابەتە بیستن ئەیگۆن ئەڵێ هەرچۆن ئەوێ من ئەم شوێنە بەجێ ناهێڵم تاقەتم چووە لە ڕاکردن تل لۆ لارس پێ ئەڵێ وا نابێ و هیچ نەوێ با تایلن لانە سەر خۆی با بەدەستەوە بەس تۆ لەگەڵ مناوەرە ئەو شتانە بەڵام ئەیگۆن هیچ ناچێ بە مێشکە ئەڵێ من لێرە ئەمێنمەوە و غیرەتی بۆ پیا بووە کە دوای دیمەنێکی زۆر زۆر زەخمە بینین ڕێک تر ئەیگۆنی هێنایەوە سەرەوە غیرەتی بۆ پیا بووە دوو سەربازەکەی لانستەر ئەڕۆن ئەوان ڕاکەن لە ترسا و جیاواز لەوە لۆرد لارسیش کە پلانەکانی بۆ ئەیگۆن دانا و هێنابیە دەرەوە ئاو پارێزگاری لێ کرد بە حساب لۆ لارسی شەڕوە چونکاڵێ من کەمەندام و هیچ سوودێکم بۆتان نابێ ئەگۆنی شەڵێ ڕاستەکە با بڕوە کەواتە بەس کێ مێنەوە تایلن لانستەر ئەڵێ منەمێنمەوە لەگەڵ تاو پارێزگاری و لەکەم ئەیگۆن و تایلن لانستەر پێکەوە مێنەوە ئەنجا ئێستا یەکێک لە زەخمترین دیمەنەکانی ئەم ئەڵلقەیە دەست پێەکە ئەویش ئەو کاتەیە کە دەیمن یەت بۆ لای ڕێینا و پێڵێ بۆچی خۆ نەشاردۆتەوە بۆچی یارمەتیەکەی منە قوبول نەکرد ئەنجاڵێ ڕنێرە گوێی لێ بۆ ئەزانێ لەو کاتەیە بە ئەکسەر بیپەڕێنین بۆ دیمەنە زەخمەکە ڕنێرایەت لەگەڵ dragon ەکەیە و لەگەڵ کێ ئادەم و dragon ەکەی و جیاواز لەوە کاراکسیسی dragon ی دەیمنیش لەوێ ئەوێ بەچی سێڤیەک سێ dragon بەرامبەر Sheepstealer ی داماو داماویش نییە بەخوا جایتر ڕنێرا شۆکە بێ چونکە کاتێک ڕێنا ڕاکە نایبینن کە کێیە ئادەم ڕاکای گرێتەوەی هێنە سێرەکەن کێیە ڕێنایە ڕنێرا شۆکە بێ لەو کاتەیە dragon ەکان ئەتر ناوەستن دەستەکەن بە شەڕ dragon ەکەی ڕنێرا سیراکس ڕێک پەلاماری Sheepstealer ە ئەوێ بە شەڕێکی زۆر گەورە لە کاتێکا Sheepstealer زۆر گەورەترە لە سیراکس بەڵام سیراکس زۆر زۆر باش شەڕی لەگەڵ ئاکا و ئەزێتی چاکەیە بەڵام خۆشی ئەزێتێکی زۆر زۆری پێگات کە ئەسڵەن من وتم ئێستا کوژێ بەڵام هەروەکو بینیمان dragon ەکەی ئادەمیش چوو یارمەتیە و جیاواز لەوە دوایی ڕنێرا لەگەڵ ڕینایە ڕۆی سیراکسی برد و ڕۆیشتن باش بوو سیراکس هیچی لێ نەهاو یەک شتیشم بیر نەچێ جلەکەی ڕنێرا زۆر زۆر جوان بوو ئەو جلەی کە dragon سواری پێواکە زۆر زۆر لێ هاو کاتێک کە ئەمانە ڕۆن شەڕێکی زۆر زۆر گەورە ڕووە لە نێوان dragon ەکەی ئادەم و کاراکسیسی دەیمن و Sheepstealer ئیتر تۆزێ تێپەڕێ دەیمن بە ئادەم ئەڵێ کە بڕۆ پارێزگاری لە ڕێنێرا و ئەوان بکە خۆم کۆتایی بە Sheepstealer ە هێنم چی ئەبینین کاراکسیس بەجدی زۆر زۆر بەقوتە هەر Sheepstealer شێت و هارەکە و وێرانیەکان باڵێک کێشکێ وەکو بینیمان زۆر زۆر برینار بوو بەڵام ئەوەیە هەر نەمرد نازەمەگەر دوایی جارێک بیبینینەوە یان کێشیان بۆ دروستکە بەڵام بەڕاستی وای لێکردین خەفەت بۆ Sheepstealer خۆین زۆر زۆر گوناح بوو ینی ئاوایان لێکرد سێ dragon وێرانیان کرد عزیەتیان نا زۆر خوێنایی بوو زۆر برینار بوو و باڵێکی شیشکانی توانی بفرێ بە ڕاکردن ڕۆی بەڵام وەکو بینیمان کاراکسیس بەڕاستی زۆر زۆر بەقوت بوو و ئافرم بۆ ئەم دیمەنە ئافرم بۆ HBO چاپڵەیەکیش بۆ ئەکتەرەکان کە هیچ dragon ێکیان لە بەردەما نییە هەمووی بە CGI زیاکەن بەڵام ئاوا بە جوانی ڕۆڵیانە گێڕا و ئافرم بۆ کەسانی کە ئیشیان لەم CGI کردووە بەجدی زۆر جوان بوو زۆر quality بەرز بوو و دیمەنێک بوو ئەو دیمەنە بە تەنیا دە لە دە بوو شتی وامان نەبینی بوو سێ dragon بەرامبەر یەکێ شەڕێکی ئاوا گەورە ئاگر و فەرتەنە بەجدی absolute cinema بوو دیمەنە و دە لە دە زۆر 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 شاز بوو زۆر دڵخۆشی کردم House of Dragon یعنی دیمەنی ئاوا و یانی شەڕی dragon ەکان. ئەنجا دیمەنی دوایەوەمان هەیە کە ئالسنت و ئەیمندن پێکەوە قساکەن و ئالسن باز لەوەکە ئەڵێ هاوڕێکە و ئالس نایە من لێرە بمێنمەوەی ترای من دیش ئەڵێ هاوڕێم نییە. پێڵێ کە خۆشەویستێتی و بەیەکەوە ژین و پلان و شتیان هەیە. لەو کاتەیە ئالسنت ئەڵێ شتێکم بۆ هێناوی ئەمە و شتەیە کە جاران بێ ئەوە ناخەوتی خواردنەوەیەکی بۆ هێناوە ئەیمندیش تۆزە ترسی هەبوو لەوەی کە سیقەی پێ نییە ئایا شتی تیان خواردنەوەیان نا و ئالسن بزانین ئەو ئیشانەی زۆر زۆرە منیش ئەمزانی ئەبێ شتێکی تیا بێ بخواردنەوەیە ئاوا بە ئاسایی شتێکی بۆ نایەنێ لە ساسا بوو شتێکی تیا بێ دوایش با سەرەی دیمەنەکە بێ باسیەکەین کە بەڵێ شتێکی تیا بوو دیمەنێکمان هەیە کە دەیمنە چێ بۆ لای ڕێنێرا بۆی کە داوای لێبوردنی لێکاوە شتەکانی بۆ ڕوون بکاتەوە و ڕێنێرا تێبگەیەنێ کە بەو جۆرە نییە کە بیری لێکردوەتەوە لەو کاتەیە کە دەیمنە چێتە ژوورۆ ڕێنێرا کاتی خەوێتی و خزمەتکارێکی لە خزمەتیەکە دەیمنە چێتە ژوورەوە وەکوتم بۆی داوای لێبوردنی لێکا بەڵام خزمەتکارەکە لەوێ و ڕنێرا هەر نایکاتە دەرەوە پێڵە تۆش لێرە بمێنە کە بینیمان دیمەنێکی چەند قورس بوو هەم بۆ دەیمن هەم بۆ خزمەتکارەکە کە لەوێ بمێنێتەوە بەڕاستی دیمەنێکی زۆر زۆر بەهێز بوو ئەنجا دوایەوە دیمەنێکمان هەیە لە نێوان ڕینا و بەیلای خوشکە ڕینا بینین لە بەردەم ئاگرەکە زۆر خەفەتبارە زۆر پێی ناخۆشەکە و شتێک کە بەسەر جسێرسا هاتووە بەسەر Sheepstealer ە هاو بەسەر خۆیان هاو لەو کاتەیە بەیلا چێ بۆ لای ڕێنا وازانێ لێی تووڕەیە تۆزە وا دەرکەوت کە لێی تووڕە بێ بەڵام ئەچێ باوەشی پیاکا و ئەیەوێت تۆزێک شتەکە وەزعەکە باشتر بکاتەوە و وەزعەکە هەمان بکاتەوە لەبەرەی هەم بەیڵا هەم ڕنێرا هەم ڕێینا هەموان زۆریان چەشتووە و ئەم ماوەیە کاتێکی زۆر زۆر ناخۆش بووە بۆ تیمە ڕەشەکە دیمەنێکمان هەبوو کە سەربازێک ئەچێ بۆ لای سێر ئاڵن ئەڵێم قوتویان بۆ تۆ بەجێ هێشتووە کاتێک قوتوەکە ئەکاتەوە سێرەکەین چییە پەنجەی باوکێتی پەنجەی لۆرد کۆلسە چۆن ئەزانین بەپێی ئەو مستیلە یاخود با بڵێین ئەو ئەڵقەی کە لە پەنجەیا بوو سێر ئالن یەکسەر ئەزانێ و شۆک ئەبێ و وە لەمەوە بۆی دەرەکەوێ کە بەڵێ باوکی گیراوە و لای ئۆرمن هایتاوەرە لە تەمبڵتن. ئەیمەند زۆر بە گێژی بەرەو ڕووی ئالسیە جادووگەرەکە و ئەکەوێ بە عەرزا. جادووگەرەکەش ئالس ئەڵێ گەمژە. چییە بۆچی کەوە بە عەرزا؟ وەکو بینیمان ئالسند بۆم باس کردن خواردنەوەیەکی هەیە لە خواردنەوەکە دەرمانی تیا بوو بۆی کە گێژی بکا و بتوانێ لە دەستیان ڕاکا و لە هارن هۆڵ بچێتە دەرەوە هەروەکو بینیمان ئالسن ڕای کرد ئەنجا دوایەوە با بێینە سەر ئەو دیمەنەی کە ئەیبینین کاتێک هێڵینا خەوە بینێ دووبارە بەڵام ئەم جارە دیمەنەکان زۆر زۆر گرنگە یەکەم دیمەنی خەوبینینی ئەوەیە کاتێک کە لە کاتی مناڵ بوونە ئەو مناڵی کە لە سکیایەتی لە خەونەکە مناڵەکەی بێەوە هاوار هاواریەتی بەڵام هەر کاتێک کە مناڵەکەی بێ یەکسەر یەنە دەستی سەربازەکان و ئەیبەن. بۆچی؟ ئەم مناڵەی کە لە سکی هێڵەینایە مەیلۆر تارگاریانە واتە کوڕە وە چی لە خەوەکەیا ئەبینین سەربازێک کە لەژێر دەسەڵاتی ڕنێرایە مناڵەکە ئەبا ئەمەش بە مانای ئەوەیە ئەگەر ئەم کوڕە لەدایک بێ یەکسەر لە هێڵەینا جیا ئەکرێتەوە و ئەیبەنە شوێنێکی تر لەبەرەوەی کە لەدایکبوونی شازادەیەکی کوڕ خەتەریاتە بۆ سەر تەختی پاشایەتی ڕنێرا. دیمەنی دووەمی خەونەکە هێڵەینامان بینی بەسەر dragon ێکەوە کە Dreamfyre بوو، یەکەم جارە لە مێژووی زنجیرەی Game of Thrones و House of the Dragon و A Knight of the Seven Kingdoms ا Dreamfyre مان پیشانەیەن تەنها ناویان هێناوە و بەڕاستی Dreamfyre زۆر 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 dragon ێکی جوان بوو و هەرچەنە دیزاینەکەی وەکەوە نییە کە لە کتێبەکانە باس کراوە هەنێ شتی پێوە بوو کە زیای بوو ئەمەش وای لە خەڵک کرد بڵێن ئەمە dragon ێکی کێیە و Dreamfyre نییە بەڵام Dreamfyre ە و ئەمە و dragon ەیە کە dragon ی هێڵینایە لەوێ چی ڕوئیا وەکۆ بینین کۆمەڵی خەڵکی King's Landing هێرشەکەنە سەر Dragon Pit و شوێنی کە dragon ەکانی لێیە و هێڵینا ئەڵێ Dracarys بەڵام بە نەوعێکەی ڵێ کاڵن لە مێژووی Game of Thrones ا ئەمە مهمترین و زەخمترین و کۆڵترین Dracarys ە تا ئێستا وترابێ فەرموون بینەری بن ئینجا باسی دیمەنەکە ئەکەین. ئەم خەونەیان مانای چی بوو؟ ئەمە باس لە یەکێک لە گەورەترین ڕووداوەکانی مێژووی کتێبی Fire and Blood ەکە کە جۆرج ئار ئار مارتن نووسیویەتی ئەو ڕووداوەش چییە؟ The Storming of the Dragon Pit ئەتوان خۆشتان research ی لەسەر کەن بۆ زانیاری زیاتر. ئەمە ئەو کاتەیە کە خەڵکی King's Landing لە برسێتی و بێچارەییا ئەوەنە تووڕابن هێرش ئەکەنە سەر عایلەی تارگاریانەکان و ئەیانەوێت لە ناویان ببەن بۆ ئەوەی کە ژیانیان ئاسایی بێتەوە. ئەم دیمەنەش مەبەستیان لەو ڕووداوە مێژوویەی جیهانی Game of Thrones بوو. وە سێیەم دیمەن کە ڕێک ئێستا ئەزانم چی لە مێشکتانایە ناتانبینم بەڵام چاکەتان خوێنمەوە سازان باسی Night King ەکەن وایە پەلەمەکەن چیە بینین هێڵی نابینین کە خێزانێکی بەختەوەری هەیە لە سەوزایەکی جوانە جەوێکی خۆشی هەیە و خواردنە بە کۆمەڵی مریشک و کەڵەشێر و مناڵەکانی بەڵام لە پڕ شوێنەکە بێ بە جەوێکی سارد و بەفرەبارێ کە ئەمەش بە مانای چییەت یەکسەر هەموومان مێشکمان بۆ Night King چوو ئەکرێ بڵین بەو مانایەت بەڵام چۆن بەو مانایەت ئەمە باس لە چیەکە باس لە ئەو کێشە و بەسەرهاتە ناخۆشانەکە کە بەسەر خێزانی هێڵینایە ڕوو ئەیات و ڕوویاوە و زستانێکی قورس و سەخت چاوەڕێیانە و بەڵێ بەڕای منیش ئەم شتە مەبەستیان لە Night King ە و پەیوەندی بە Night King ەوە هەیە بەڵام وەکۆ زانین زستانەکانی جیهانی Game of Thrones هەموو کاتێ قورس بووە و سەخت بووە بەهۆی Night King و ئەنجا دوای ئەم خەونانەی هێڵینا دیمەنێکی زۆر زۆر ناشرینی نێوان ڕێنێرا و Lady میزاریا بینین کە بەڕاستی ئەمە نازانم یعنی چی ئێمە جمهوری ڕنێراین خەریکە ساردمانەکەنەوە ئیتر چی بکەینە سامەگەر حەزمان لە ئیگۆن بێ ناخۆشترین و ناشرینترین دیمەنی ڕنێرای پیشان ناین ئەجا دوای هاتە سەرچی بەقوەترین دیمەنی مێژووی ئەیگۆن تارگاریان یعنی تر خۆمان کوژین نازانم بە ساوڵایتی دواوەکەم بە سەوز بەڵێ ئێه دووبارە سڵاوتان لێبێ و هیوادارم زۆر زۆر باش بن نەڵێن وازی لە ڕێنێرا و تیمی ڕەشێناوە نەخێر شتی وا بوونی نییە ڕێنێرا هەر تۆپیەکە لای منە و دیمەنە سەقەتانی کە بۆی دروستەکەنەوە من کەتیەکەم لە مێشکی خۆما وای دانێ منم بینیوە ئەنجا ئەمە پێشکەشە بە ئیگۆن لەبەرەوەی ئەیگۆن بەڕاستی لەم episode ە شتێکی کرد زۆر زۆر شاز بوو زۆرم بەدڵ بوو ینی دیمەنێکی زۆر شازیان دروست کرد و با باسی بکەین دیمەنێکمان هەیە کە ئەیگۆن و سەر تایلن پێکەوە وەستاون و جەیشێک بەرامبەریانە وردە وردە نزیکە بنەوە و هەڵەستەنە سەر پێ و ئەیگۆن ئەڵێ کۆتا ڕوبەڕووبوونەوەمان سەر تایلند بەڵام لەو کاتەیە کە جەیشەکەیەنە پێشەوە ئەیان بینین بەڵێ موتنەکانن و ئەڵێن ئێمە ئەم شوێنەمان داگیر کردووە بۆ ڕنێرە شاژنی حەوشانەشینەکە لەو کاتەیە ئێگۆن سێرەکە و ترسێکی پێوە دیارە و ترسێکی بۆ دروستە بێتەوە سێری سێرتایلن دەکا ئەڵێ نەو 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 ئەڵێ نەخێر ترسێکێتەوە بە گیانیا وەکو بڵێ ئەوێ ڕاکە ناوێ بەرامبەریان بۆستێتەوە لە کاتێکا وەکو پێشتر بینیمان غیرەتی بۆ پایبووتی کاکە تەواو من لە ڕاکردنەوە سم چیتر ڕاناکەم و بەرامبەریانەوە سمۆ ئەگەر ئەمرم با بمرم قسەکەی لەو شێوەیە بوو بەڵام لێرە ترسی بۆ گەڕایەوە تر تایلەلانە سەر پێڵە دوام هەموو شتە ڕاکەی لەو کاتە ئایگۆن دووبارە ڕایە گۆڕێ و شمشێرەکەی هەڵەگرێت و ئەڵێ ئێمە خۆمان ناین بەدەستەوە بۆ شاژنە هەڵەکە سەرۆکی جەیشی موتنەکان بە تایلن لانستەر ئەڵێ شاژن ڕێرا زۆر دەمێکە بە دوا تاگەرێت تایلن لانستەر ئەڵێ پێمان بڵێ ئاڵتون و شتەگۆ لە کوێ شاردۆتەوە یان ئەمریت ئەتر ئێگۆن ئەچێتە پێشەوە ئاو دەستەکاتەوە ئەڵێ Behold me now I'm Aegon Targaryen کەشێکا کە ئەیگۆنە سەربازەکانە حەپەسیان کۆمەڵە قسەی کاگا وەسفی خۆیەکە ئەڵێ پاشای حەوشانە شینەکەمەوە ئەوە لەپڕ بینیمان سەربازەکان وردە وردە ڕۆنە دواوە بۆ ڕۆنە دواوە ینی لە چی ترسان ڕاستە ئێگۆن تارگاریانە بەڵام دوو نەفرن ئەیگۆن ئێستا خۆشتان نەزان چی لاتوە کەچی سێرمان کرد لە پشتیەوە وردە وردە کێ دەرکەوت سانفایر dragon ەکەی ئاوای گۆن ئاوڕێک هاتەوە ئەڵێ سەنفایر یعنی حەپەسێ هەموومان شۆک بووین بەجدی یعنی episode ەکەی پێشتر کە شیم کرۆتم لە کتێبەکە شتێکی وا هەیە نەمردووە لێرە نامرێ ئەیگۆنیش خۆی هەرەی و نەمردووە ماوە بەڵام کەس باوەڕی پێ ناکرد ئەنجا وتی دراکارس سەنفایر چی کرد هەمویانی کرد بە مریشکی برژاو ئەنجا تخوا باو دیمەنە تامشانە سێ و پێکەینەیەی گۆن کەن. تخوا با بیێنمەوە سەر شاشەکە سەیرێکی دەموچاوی ئێگۆن و سەنفایەر کەن وەڵی زۆر هەزەلیە ڕێگ وەکو یەکە دەموچاویان هەردووکیان لایەکیان سوتاوە زۆر زۆر بەقۆت بوو زۆر جوان دروستیان کردوەتەوە دە لە دە بۆ دیمەنە ئەوەش absolute cinema بوو بەڕاستی گەڕانەوەیەکی زۆر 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 بەهێزی ئێگۆن تارگاریان بوو ئەی من دیچی و شتی چی ئەمە تەواوە بەڕاستی دیمەنێکی شاز بوو و زۆر زۆرم بەدڵ بوو تا باسی کەی کەمە هەم دیمەنەکەی ئێگۆن هەموو دیمەنەی کە dragon ەکان هەموان لە sheep stealer یان هەیە و دوو دیمەنە زۆر زۆر شاز بوون بینە سەر دیمەنی کۆتایی و ئۆڵف خیانەتی لە ڕنێرا و تیمە ڕەشەکە کرد سێرەکەین لەگەڵ ئۆرمن هایتاوەرە دانیشتووە بەڵێ خیانەتەکە و ئەو ڕاستیە و تەواوە گەیشتین بۆ دیمەنە و لە کتێبەکە هەیە و لە زنجیرەکەشا ڕێک وەکۆی کتێبەکەیان کردووە ئەی بینین لە شوێنێک لەگەڵ ئۆرمن هایتاوەر دانیشتووە و قساکەن بێکە و ئۆرمن دەیەوێت زیاتر دەفعیکە ئەڵێ بیستومە کە دەیمن لەبەر چاوی خەڵکی ئاساییە لە ناو بازاری کینگسلاندینا پاڵی پێوە نایت و تۆش کەوتوی لە عەرزەکەیە یعنی ها مێشکی پڕەکە ئەنجا ئۆڵف بە ئۆرمن دەڵێ جاری پێشوو کە قسەمان کرد یعنی ئەمە دووەم و سێم جارە ئەڵێ پێوتوم کە ئەوکەم بە لۆردی شوێنێک و قەڵایەک تێمێ جا ئۆڵفیش داوای کوێکە شوێنێک کە پێڵێن هانی هۆڵت ئەمەی کە ئێستا لەسەر شاشەکەیەوە تا لە خەریتەکەیە ئەوە هانی هۆڵتە ئۆرمند بۆی ئاگرەکە خۆشترکە ئەڵێ هانی هۆڵت is a rifle یعنی هانی هۆڵت شوێنێکی بچووکە ئەڵێ کوێ تێمێ دریفت مارک دریفت مارکتان زۆر بیستوە لە گەیم ئۆف ثرۆنس و هاوسا دریفت مارکیش کوێیە یەکێکە لە گەورەترین دوورگەکانی جیهانی گەیم ئۆف ثرۆنس کە پێک دێت لە چەند شوێنێک ئۆرمن دەڵێ هەر خۆی master ی نامێنێ ئەوکەم بە maester ی ئەوێ و ئەیڵم ئەوێ بەڕێوە ببەی ئەگەر یارمەتی ئێمە بیت و خیانەت لە ڕنێراکی چیتر ڕنێرا و دەیمن و کەس پێ و پێناکەنێ و ئیتر پیشانیانەی کە تۆ کێیت بەڵێ ئیتر ئۆڵفیش ئاوا پێکەینە ناشرینەکەی خۆیەکە ئێستا لەسەر شاشەکە بۆتان دانێم ئەڵێت they will burn یعنی ئەڵێ هەمیانە سووتێنم بەڵێ ئەوە ئۆڵف خیانەتی لێکردین و چوە لای سەوزەکان بەداخەوە کوڕە جارە چیتان بینیوە هاتینە کۆتایی ڤیدیۆکە هیوادارم بەدڵتان بووبێ ئەم episode ە لە کۆی دەنگی هەموو جیهان 8.3 لە دەی وەرگرتووە بەڵام بە ڕای من episode ێکی 8.8 بوو من زۆر زۆرم بەدڵ بوو کۆمەڵە دیمەنی زۆر زۆر گرنگ و زەخمی تیا بوو بەڕاستی episode ێکی باش بوو یعنی ئەو rating ە زۆر کەمە هیچ نەبوایە وایە 8.5 وایە کە 8.5 بوو ئێستا دابەزیوە بۆ 8.3 لای من ئەمە episode ێکی 8.8 لە دەیە جایتر ئێوەش لە comment ا ڕای خۆتان بنووسن هیوادارم ئەم ڤیدیۆیەتان بەدڵ بوو بێ و یەک ڤیدۆ و یەک episode مان ماوە تر بزانین چیە بێ و subscribe لە بیر مەگەن.